بچنۆکەکانی کوردستان لە کامووڵاتەوە دەهێنرێن یاخود هاوردە دەکرێن. لەناو کۆمەلگای کوردی زۆر باسی جن و جنۆکە دەکرێن. لەگەڵ بابەتی جن زۆرێک خەڵک سەرقاڵی ئەو کار و کاس بێن و پارەیەکی زۆریان لەسەر ئەو بابەتە کۆکردوێتەوە. ئەوەی جێگەی سەرنج و تێبی نییە وتارەکانی مامۆستا ئاینیەکان و کەسایەتیە ئاینیەکانە کە لە زۆرینەی کاتدا وتار و وتەکانیان لەگەڵ یەکتر یەک ناگرێتەوە و دژبەیەکن. لەم ڤیدیۆیەدا ئاماژە بە وتارێکی مامۆستا جاسم کە لاری دەکەیت کە خۆی بەسەر هاتێکی سەیر و سەمەرە دەگێڕێتەوە لەسەر جن لە کوردستان. خەڵکانێک هەیە کەسێک تووشی هەڵامە تەبێت وڵا جن لە گیانایەتی. زەلامێک هەیە پێی هەڵەکەوێژن وڵاوە جن پێی دەستی قسە بەر پێی. زەلام هەیە شاحینی مۆبایلەکە هەیە سوتێ. یانی من ئەم شەو لەوانەیە کۆمەڵێک نمونە لە نمونەکان باس بکەم کە خۆم بە چاوی خۆمەی بینم بە سیفەتی ئەوە خەڵ ڕوومان لێکە کە ئەڵێن پێمان کاکاوە تووشی ئەم حاڵەتە بووینە. ئایا ئەمە جنۆکەی ئەمە چییە؟ من یەکێک لە نمونەکان بۆتان باسەکەم کە دوای شەڵا بە وردەکاری شتەکان باسەکەم. ئافرەتێکیان هێنە بۆ مزگەوتەکەی ئێمە وتیان ئەمە جن لە گیانایەتی. بەڵام هیچ بام کردی چۆن نەزان جن لە گیانایەتی توی مامۆستا قسەکە جنەکە تۆ هەر قسەکە وا قسەکە خۆی وتی ئا قسەکە ئەی تۆ خۆتی قسەکەی کەی ئەوە قسەانی ئەو چۆن لەسەر زمانی تۆ بتوانێت زمانی تۆ بەکاربێنێ مەعنای وایە تەواو کامل سوڵتانی بەسەر تۆ هەیە وتم یعنی سە جنۆکە قسەکە وتیا وتم ئەتوام لەگەڵ جنۆکە قسە بکەم یەکسەر حازرە جنۆکە یەکسەر دێتە سەر خەت فەرموو تێ یەکسەر تساڵ ئەبێت تەکیا وتم ئەتوام لەگەڵ جنۆکە قسە بکەم بەڵێ ئەتوانی وتم دەی حەرەکەیەکی کردبوو یە حەرەکە ناکەم نەکا بناسرێتەوە ئێمە باس لە ئەسراری خەڵک ناکەین بەس حەرەکەیەکی کردو هاتە جوا وتی من جنۆکەکەم فەرموو فەرموو قسەم لەگەڵ هەبکە وتم تۆ جنۆکەی وتی ئا تم دینت چییە تی یەهودیم ئەو یەکسەر تووڕەش قسەکە یعنی جنۆکە تەبیعی نیە خۆی نەرمونیا قسەکە بەس جنۆکەکە سلوبەکەی جیاوازە تی من جولەکەم تم خەڵکی کوێی وتی هندستان جاس زۆربەی سوبحان الله زۆربەی جنۆکان هندین یعنی نیە سینی تیانی ئەنگشتیان هندین زۆربەی پاکستانی نازانم بشی لێوەتی وتی من خەڵکی هندستانم وتم یعنی تۆ هندی ئەسڵی تی ئا وتم هەور هەندیە ژنچی وتی ها ئەی نازانێ ئەگەر هند بێزانێ و هەور چیە ژن ئەیتم بابا ئەما ئەگەر هند ئەمە هەندی بێت زەوی هەندی بزانێ و هەوری ژنچی نازانێ خۆیەتی قسەکە تێن نەما مەسە کاتێ قورئانی خوێنیتە سەریە هاوارەکە وا ئەکا واکە وتم دەی باش سە منێ خوێنمە سەریە بزان بزانە چییەکە با ببینین دەست قسە سەر سەری تم قفان ابكي من ذكرى حبيب ومنزلي بسقط اللوى بين الدخول فحوملي فتوضع في المقرات لم يعفر اسمها لما نسجتها من جنوبي وشمالي ترى بعر الارام في عرصاتها وقيعانها كانه حب فلفلي كاني غداة البين يوم تحمل لدى سمرات الحي ناقف حنظلي وقوفا بها صحبا علي مطيق دقيش قيش أمشمت وقوفا بها صحبي علي مطيهم ليقولون لا تهلك أسا وتجملي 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 هواريك أي قيجان وتم هو قيجاني كاري قيلة سرد بو أنا والله زور كاري قيلة سرد بو تم دي أول شعري دل داري أول شعري أمرو القيسة ألا رب يوم لك منهن صالح ولا سيما يوم بدارة جلجلي ويوم عقرت للعذارى مطيتي فيا عبد فيا عجبا من كورها المتحمل فظل العذارى يرتمين بلحمها وشحم كهداب الدمقس المفتل شون كاري قيل سر بو ما قرآن بو ما قرآن ما شعري دل دارية والله يترك وامو ترك جنة ما ريك بو أخوي والله ما تريق بو وتم بابا أما نجلو شتنين بقربان أما كومل قصي خسيان تميشتو خواش هيدا حتشي القركة هر شتێ بخوێنی بەس دوا بزانی قورئانە یەکسەر کاریگەری لەسەر دروستەکە نەفسیەن ئەشڵۆژەی لە ناو جنی عاشق وەڵام مامۆستا گیان جنی عاشق جنی عاشق کێ وتی لەکوێ هێنات یەک حەدیثم بۆ بێرە کە بێژێت جنێ عاشقی وەڵا جنێکی عاشقی کچێک بۆ بەری نادا ئەچن بیست جەلسە قورئانی بۆ خوێن و هاوار و لێیدا و نەعلو و دار دار بۆ کچەکانتان والی ئەکەن بۆ شێتیان ئەکەن اما اصل اساس نیمه کشید درو خرافیاتی خلقانه کل دین نازانن او حدیثانی که باسی جنوکه و مس و او شتانه کن بیگ گشتی عرضه که انزانن یک حالته روژه پیغمه صلی اللہ چوده سر کسی قرآنی بو خوینده بیتو کسی که شلجا بیتو هاواری کرده بیتو و دار لی انداویتو بجنم عاشقی وشتی والا کیو هنات انما و لسر زویه لحیت شوینه که باقی کرسان جنوکه نیا
و هرچی آفرتی کرده یکش جنوکه چو تگیانو لایک نیوی سرتایی که پرسری لمن کر راجع کن هر دم آدم و تی ماموسا اوقات تازه موبایلات بود و تی ماموسا اما تلفون کن لگل خارج و قصر به موبایل کن اما جن ام صوت نگینه تم جنی چی و خاطری خواب بابا مبافته کی فیزیایی علم اما شوازی نقل کردنی صوت به شوی کی علمی فیزیا کری یعنی تو به مغناطیس ببینیش تکی رایکشا بیشه ما جنوکه پالیانه نابلن بابت تيبقي يعني اما موضوع انا تشرب كيت ولا هر موضوعك تفسير بوين ابو يا دكتور ليتنا جيت المعنى ويا جنوك يا لفيديو يقدر كليره دا نشان ثاني ددين ماكو كريم كساتي دياري ايني باز لجندكاتو دليت او ملاي او كسيك اوتي جننا ناو لا شتايا دانيش تو بل دروكي بل داشي من اوتيلا اگر اوتي جننا ناو لا شتايا بل من بان الله سم نخود ناو دمن بوغني لي جن شي قال انا وهم بوغناوي برا عزيزة كيمن بيكن براي إخوة أو خلقتي بقينن بس أم خرافياته هر كسيك هر كسيك خليك يو إيشان بو سيش بو سيشد أيكا يكميان بو ناو نفوس دوميان بو داوين بي سي سيميان بو بارا فيا كردن وبو هالخلط ناندني خلق لما زياد بلام هر خوي ماكوان كريم لفيديو يكي تر دا دليت هر كسيك لدين دو كوتو نيشكاني مزبوط نبو ذكركاني مزبوط نبو نچو او جگا پیسان ذکرکانی نخوند او قابلی او هی کجن بشه تلاشه او گویل گورانی خلاعی کرد سری فلیمی خلاعی کرد سید رسمی روتی کرد گناحی کرد لکاتی تاوانه ام کارانی کرد قابلی او هی جن بشه تناو لاشه و سیطره بسر مش یاب کرد کابرا که خواه ناز بو که نوشکر بو که لخواه ترز بو که ذکرکانی خوند مستحیل جنه یک بو یعنی پرجین یک بوی هیچ شیاطین و هیچ کسی یک نتوانه کاری تیب که استاتو و کردی کومنت چیه لسر بابتی جنو ما مالا کرده به جنوان